بەداخەوە کاتژمێر 2:55 لەگەیمە ئاگادار کراینەوە کە ڕووداوێکی ئاگر هەیە لە یەکێک لە کۆمپانیای شکرینی ئۆتۆمبیلە. بەداخەوە ئۆتۆمبیلێک لە بەشی دواوەی ئۆتۆمبیلی جۆری ئۆدیە سوتاوە لەگەڵ ئۆفیسێک لە نهۆمی سەرەوەی ئۆتۆمبیلەکەیە. بەشێکی پێشنگاکە یان خود کۆمپانیاکە زیانی بەرکەوت، بەڵام ئەوەی جێگای دڵخۆشەکە زیانی جیانی نەبوو لەوێ. سیارە لە کاتی پشکینە بووە، بۆمان دەرچوو ئەم فیتپۆمەکە لە ناو سیارە بووە، فیتپۆمێکی سینی بووە. ئیدر خۆمان ئەزانی ینی زۆر خەتەرە ئەم شتە و ئێمە لە دەستمان چوو دەری ئەم شتە ڕوویدا مفاجە.